ئێوارە کۆڕێکی ئەدەبیدا بە مەبەستی زندویەتی خستە ناو قوتابخانەکانەوە. لەم ئێوارە کۆڕەدا کە سەرنجە خرێتە سەر یەکێک لە شاعرە هەرە مەزن و گرنگەکانی ناو دنیای ئەدەبیاتی کوردی. پێشوەخت چەند ساتێکە وەسین بۆ گیانی پاکی شەهیدان فەرمان. گرنگی لەگەڵ لە ناو شعر و ئەدەبیاتی کوردیە. سەرەتا بە خێراتنی گەرمی تەواوی میوانەکانەکەم بەر لەوەی بچمە ناو سیمینارەکەەوە بە پێویست هێزانم لە سیمینارەکە گرنگتر و بە بایەختر پێشنیارێک بۆ تەواوی ئەم بەڕێزانە و بە تایبەت مشریفانی کوردی و دەرچوانی کۆلێژی زمان و ئەدەبیات بەشی کوردی. پێشنیارێکم هەیە ئەگەر بە هەند وەربگیرێ سوپاسانەکەم. دوای پێشنیارەکەم کە سیمینارەکە تەواو بوو ئەو کاتە هەر کەسێک هەر بەڕێزێک شتێکی هەبوو لەسەری ئەتوانین لێرە قسەی لەسەر بکەین. پێشنیارەکە وەیە وەکو شکۆیەک بۆ گەڕانەوەی زمانی کوردی بە پێویست هێزان و ساڵانە شارۆچکەی گەربەنیخان بە بەراورد بە شارۆچکە و قەزاکانی تر یەکێکە لەو شارانەی کە پێشتر دەردی سلێمانی لە مەربەعی سەقافەت بووە. دەربەنیخان یەکێک بۆ لەو شارانەی کە زۆرترین چالاکی و چالاکی ئەدەبی و هونەری و وەرزشی شتیا کراوە. هاوشێوەی فیستیڤاڵی گەلاوێش لەو بچووکتر بە پێویست هێزانم هەردوو سۆزێکی زمانی کوردی لیژنەیەک بە سەرپەرشتیارانی بڵێن بەڕێوەبەرێتی ڕۆشنبیریان سەنتەری گەنجان مشریفە بەڕێزەکان دەرچووانی زمانی کوردی و ئەوانەشی کە دەرچووی زمانی کوردی نین و دڵسۆزی زمانی کوردین وەکو گەڕانەوە لەژێر ناو و دروشمی گەڕانەوەی شکۆ بۆ زمانی کوردی ساڵانە سیمینارێک بڵێن فیستیڤاڵێکی بچووکتر لەوەی گەلاوێش ساز بدرێت لە دەربەنیخانە لە مانی یانزە و دوانزاوە دەڕۆژێ بۆ دەرخستنی توانای گەنجان بۆ لێپۆڵینەوە لە زمانی کوردی لە هەموو بوارەکان بێت، ڕێنووس بێ، زمان بێ، وەکو وەفایەکیش بۆ شاعیرانی پێش کۆناغی ئێمە کە گەورەترین مجازەفەیان کردەوە بە حیاتی خۆیانەوە بۆ بڵاوکردنەوەی شیعرێک بەجزێوە لە گۆڤارێکان شیعرێکی سیاسییان ئەو شتانە ئەو شاعیرانەی کە شەونخونیان کردووە بۆ پێشکەشکردنی ئەو بەرهەم و دیوانانەی کە ئێستا پەراوێز خراوە لە کتێبخانە و لە ئەدەبیاتی کوردیا خراوەتە سەرڕفەی لە بیرچوونەوە. بۆی هیوادارم ئەگەر پێشنیارەکە بە هەند وەربگیرێ من یەکێکم لەوانەیە ئامادە باشم چالاکی جۆراوجۆر لە چالاکی جۆراوجۆر لەسەر تەواوی نووسەران بەبێ جیاوازی بە پێویست هێزانم ئەگەر دواتر دوای سیمینارەکە قسەی لەسەر بکرێیان بیر لەوە بکرێتەوە ڕۆشنبیری بێ لە سلکی پەروەردا بێ سەنتەری چالاکی گەنجان بێ قاوەخانەی کەلتوری بۆ گەڕانەوەی شکۆ بۆ زمانی کوردی لەبەرەوەی زمانی کوردی زمانی دایکە زمانی ناسنامە و زمانی نەتەوەیەکی 50 میلیۆنیە کە بەس لەبەرەوەی زمانەکە و کوردە جینۆساید دەکرێت لە وڵاتانی دراوسێ
وای لە هاتووە پێت شەرمە باسی زمانی کوردی بکۆی کاتی خۆی تەلەبەی زانکۆ بووم لە زانکۆ 94-95 ئەو کاتە پێت شەرم بوو ئەتوت لە کۆلێژی ئەدەبیات بەشی کوردی وەرگیراوم یەکسەر معذەرەتێک هێناوە قوتابیەکەویت وەڵام من حەزم لەم قسمە نەبوو بەڵام ئەوە تەنەزولم کردویان شانازیە کرد بە بەشێکی ترەوە شانازی نەکردەوە بە زمانەکەی خۆی و لە کاتێکا زمانی کوردی یەکێکە لەو زمانە نەکەر زمانی کوردی زمانی هەموو زمانێکی دایک بە باشی فێرنەبی هەرچی زانست هەیە لە ڕێگەی زمانی دایکە وەرێگری بە سەقەت و سقوتی وەرێگری بۆیە من بە پێویست هێزانم ئامانجم تەنها خزمەتکردنی زمانە هیوادارم بە شێوازێکی تر لێکدانەوە و تەفسیری بۆ نەکرێت لەبەرەوەی دەرچووی کۆلێژی زمانم بەشی کوردی بە پێویست هێزانم هەموو ساڵێ سیمینار چالاکی بۆ هیچ نەبێ گەیاندن بە زمانی کوردی کە زمانی دایکە بە شانی زمانەکانی بێگانە من لەگەڵەوەم هەرچی زمانی ئەم سەرزەمینە هەیە هەموو کەسێ بیزانێت بەس بایەخیش لە بەهای زمانی دایک قەت کەم نەکرێتەوە من نەزانم ئەوە کەم تەرخەمیە زۆرینەی مامۆسایانیان ڕۆشنبیران هەڵێن ئەمە ئەرکی دەسەڵاتە ئەرکی حکوومەتە ئەرکی وەزارەتی ڕۆشنبیری خوێنی باڵایە لەگەڵ ئەوان قسەکانتان سەرسەرم دروستە بەڵام ناکرێت لە پاڵەوەی کە تا ئێستا ئێمە زمانێکی سانداری کوردیمان نییە تا ئێستا کە ئەوەمان نییە بڵێن دەسەڵات موقەسەرە وشتانە ئەمە واجبی هەموو کەسێ هەموو تاکێکی کوردەکە بە زمانەکەی بەهاو نرخی هەبێ لای خۆی بە تایبەت ئەرکی دەرشوانی مامۆسایانی کوردیە کە لە قوتابخانەکانە هەر لێسەوە خوێنکار و قوتابی لە قۆناغەکانی بنەڕەتیەوە فێری ئەوە بکەن کە تۆ شانازی بە زمانەکەی خۆتەوە بکەی زمانی تۆیە زمان من ڕۆشتوومەتە ئەڵمانیا بەرگەزان بە چاوی خۆم ئەمە ئەزموونی خۆمە گێڕمەوە ڕۆشتوومەتە ئەڵمانیا ڕۆشتوومەتە بەنزینخانە بەنزین بکەم بە هۆڵەندی قسەم کردەوە جوابی نەداومەتەوە ئەڵمانی بە ئینگلیزی قسەم کردەوە جوابی نەداومەتەوە ئیشباری کردو من لە زمانەکەی و تێبگەم لە کاتێکا زمانی ئەڵمانی زمانی جینۆسایدکردنی 50 ملیۆن خەڵکە کە لە حەربی عالەمی دووەمە هیتلەر بە ناوی زمانی ئەڵمانی و جینۆسایدی نیوەی بەشەرێتی کرد لە کەیەکی ڕەشە بە ناوچەی مرۆڤایەتیەوە ئەو لێ ناگەڕێ زمانەکەی بە سووکی سەرنج بدرێ ئیشباری ئێستەیش دوای 70 ساڵ ئیشباری خەڵکەکە بە زمانەکەی قسە بکەن کورد لەوەتەی هەیە ئەچەوسێنرێتەوە بەس هەر لەبەرەوەی ئەڵێ کوردم بە زمانی دایک قسەکە ئەکوژرێ یانی چی من شەرم لەوە بکەم بڵێم کوردم هەتا سەر ئێسخان من ئەڵێم وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکان و وەزارەتی ڕۆشنبیری موقەسەرن بوو ئەمە چونکە ئەبێ ئەگەر من وەزیری خوێندنی باڵا بوومایە وەرگرتنی قوتابی خوێندکار مەرجم بۆ دانا 95 هەبێ وەکو کولەی زانست و کولەی هەندەسەوانە چۆن افتیخاری پێوەکا پێویستە افتیخار بۆەوە بکا کە بچێتە کولەی ئادا بەشی کوردی ئەزانم ئەوان کەم تەرخەمن بەڵام پێویستە ئێمە لەبەرەوەی ئەوان کەم تەرخەمن یەکتر دەسەوەسان چاوەڕێ ئەوان نەکەینەوە شتەکەین ئەمە زۆر لە سیمینارەکە بەلامەوە پێویستتر بوو بەڕێزان بەڕێزان من بە پێویستم زانی لەسەر ئەو شاعیرەیەکی گلەو شاعیرانەی ئێستا ئەوەی کە لێرە بوو لە گرتە ڤیدۆیەکە باسی ژیانی کرا حەز ناکەم زۆر خۆم بە ژیانی ژەنراڵی پاییزەوە سەرخاڵ بکەم و لە کاتی بەڕێسان بگرم ئەوەی ڤیدۆکە بوو ئەوە ناوەڕۆکی ژیانی ئەو شاعیرە بەڕێزە کۆچکردەوە بوو داهێنانێکی گەورە کرد لە ئەدەبیاتی کوردی بە تایبەت لە دوای قۆناغی گۆرانەوە لە 1970 کە بەیانناوەی ڕوانگە لەسەر دەستی چەند شاعیرێکی بەڕێزی وەکو شێر کۆبیەکەس جەلالی میرزا کەریم کاکە مەمبۆتانی حوسێن عارف لە مانی چواری لە 25 چواری
1970 بە پێویستیان زانین جێگەری بکەنەوە لە زمانی کوردیان لە دوای گۆران. محەممەد عومەر عوسمان ژەنراڵی پاییز جێدەستی دیار بوو لەو نوێگەریە تازەگەری کرد لە ناوەڕۆکی شیعری کوردیە. ئەم تازەگەریە وای لێ کرد ئەم شاعیرە فەرامۆش بکرێت. ئەم شاعیرە چاپی یەکەمی دیوانەکەی لە بیرمە 1985 دەرچوو، یەکێک بوو لەو نامیلکانەی کە خۆی باجەکەیدا پێشوازیەکی زۆر کەمیلیەکرا لەلایەن خوێنەرانەوە. لەبەرەوەی ئەو کات زروفی کوردستانی ئەو کات لەبەرەوەی لە دۆخێکی سیاسی نالەبار لە بندەستی حیزبی بەعسا کە ئەو کاتە هەر بۆت نەبوو بڵێ کوردم، ئەو کات ئەو بەرهەمانەی کە زۆرترین پێشوازی لێیەکرا بەرهەمی سیاسی بوو، بەرهەمی مناسبە و شیعری حەماسی بوو. شێر کۆبیەکەس یەکێک بوو لەوانەی کە لە 1970ەوە ئەو بەیاننامەیەی 1970 ڕوانگەیان دەرکرد. خۆی چاکەی زانیەکێ لەو شتانەی کە لەو شیعرانەی کە نامێنێتەوە بۆ نەوەکانی ئایندە و ناچێتە خانەی نەمریەوە، ئەو شیعرانەیە کە بۆ گۆنە و مناسبەی تایبەت دەنووسرێت، ئەیزانی شعرەکانی ئەمرن، چونکە ئەو پەیداویستی بانگ ئەو کاتە لە پێش فانتازیا شعرەوە بوو. بەڵام شێرکۆ پێشەوە کەسی ئەیزانی ئەو شعرانەی بۆ مناسبەی تایبەتە و بواردۆخێک سیاسی ئەمرێ، بەڵام بۆ قۆناغەکە پێویست بوو لەبەرەوەی هەتاوەکو چەوسانەوە هەبێت، داگیرکاری ئەبێت، شیعری بەرنگاری ئەبێت و هەر ئەدەبێکیش ئەو کەلێنەی کابێت شیعری بەرنگاری بە فەراغێکی گەورەی ئەزانێ. شیعری کوردی و ئەدەبیاتی کوردی یەکێکە لەو ئەدەبیاتانەی کە هەمیشە فەخر و شانازیەکە بە ئەدەبی بەرگریەوە، هەروەکو چۆن فەڵەستین شانازیەکە بە مەحموود دەروێشەوە شاعیری بەرگری بووە، ئەدەبیاتی کوردیشمان شاعیری زۆرمانەیە، شاعیری سیاسی و بەرگری. جیاوازی ئەم شاعیرە ئەوەیە کە من لێرە ئەمەوێ قسەی لەسەر بکەم گەورە نیە وەکو شێرکۆ بێکەس یان وەکو شاعیرەکانی تر، بەڵام ئەم گەورەی ئەم لەوایە داهێنانی کرد، داهێنان لە ناوەڕۆکی شیعریدا. وەکو وتمە و کاتە زۆر ئەو خوێنەرانەی کە خوێنەری شیعر بوون پێشوازیان لە بەرهەمەیە کرد بۆنی حەماسەتی لێبێت، بۆنی سیاسەتی لێبێت. شێرکۆ بێکەس یەکێک بوو لەوانەی زۆرترین شیعرەکانی خستبۆ خزمەتی ئەو قۆناغە مێژۆ سیاسیەی ئەو سەردەمەی حیزبی بەعز. ئەو لای ئاسایی بوو شێرکۆ بێکەس سەید مادام پێشمەرگەیە شەهید دەبێ ئاسایە شیعرێکی من بمرێ، مادام گوندەکان ئەڕوخێنرێت و دار و بەردی ئەم نیشتمانەی من شەهید دەبێ لام ئاسایە شیعرەکانم بمرێ بۆ قۆناغە بێ. محەممەد عومەر عوسمان نامیلکەی لە غوربەتای دەرکرد نەبوو جێی بایەخی ڕەخنەگران. لە کاتێکە ئەم یەکێک بوو لە 1970ەوە کە بانگەشەی بەیاننامەی ڕوانگەیان کرد هەنگاوە بنێن بۆ تازەکردنەوەی ئەدەبیاتی کوردی بەتایبە شیعر و چیرۆک و ڕۆمانوانە لە دوای گۆرانەوە، ئەو قۆناغە چەقبەستوو بوو هەتا بوو 1970 ئەو بەیاننامەی دەریان کرد. ئەوەندەی بەیاننامەیەکی سیاسی و کۆمەڵایەتی بوو بەیاننامەیەک نەبوو لە خزمەتی ئەدەبا بێ، بەڵام گەورەی ئەم شاعیرە لەوایە، ئەو جیاوازی کە من ئەمەوێ لەژێر ناوی جوانی و جیاوازیە باسی ئەو جیاوازیە بکەم، وەکو وتم وەکووان گەورە نیە، بەڵام جیاواز لەوان گوێی بۆ شیعر، گوێی بۆ ئەو شۆڕشەی دڵی خۆی گرت، ئەو شۆڕشە پاییزەی دڵی خۆی کە درێژێک پێ بدات. باجەکەش ئەوە بوو ئەو بەرهەمە گرنگەی مەگەر ئێستا نەوەکانی ئایندە توێژینەوەی لەسەر بکەنەوە بزانن چی دایەنانێکی کردووەدا لە شیعرا قەدری بەرهەمەکەی بزانە. گێ ناو کاتە بوو بە یەکێ پێوت عەبەسی، یەکێ پێوت ڕەژبین. لەبەرەوەی مەرج بوو ئەو کاتە لەبەرەوەی ئەو قۆناغە مێژوێ سیاسی خۆمانە بوو، لەو قۆناغە مێژوێ سیاسی ئەو کاتە ئەگەر پاڵەوانی چیرۆکیە یان پاڵەوانی شیعرێ یان قارەمانی ڕۆمانێک بشمرێت بکەوێت
مرج هستان و بو یعنی رجبینی نبود ادبیاتی کردیا ابو اگر چند رجبین بی دواتر بیتو هستی تو لای محمد عمر عثمان هستان و نبو لیکه من زمان شعری بغم بجا حتا او دقی بجیانی خوی کتایی پینا کسی گوتوانی ناسنامه غمناکترین شاعری کردی پی بدهی بلان برهمکی او تبا قباره بچو کبر رزان ام برهما ام نامی که شعری لچن ناپره یک تیه ناپره بلام زورترینی لیکولی نوی لسر کراو تیوشی نوا ام هاتو ورزی پایز که ورزی که دزی و نخوش لذهنی خوانری کرده ورزی که نخوشی بلاوکاتا و ورزی که ورزی داروخان کعاب و ورزی خموکی و ورزی نارحتی ورزی بدبختی و مینتی هاتو جوانترین وصفی و داینان که املا وی ابو خلق چو شاعرگانی تر نوسرگانی تر الهام و ویانه شعری لبهار و ورزی بهار و سوزایه ورگرن بلام هم جوانه که سیمایی که دا با ورزی پاییز زور جداتر و جواسر لشاعرگانی تر یسا پاییز خوش شوی هن لخوتاوا کم نامی که دستا که بخوانی ویم نامی که حزنا که دای بینه حتاو که دعا شعری اوانه با جوانی وصفی پاییزی کردوها اوه داهینانه که سیاست سال آینده نوکانی آینده مکتب بخونه توازانه بودا قنوس راوا جاوازی شعر با مناسبه تایبتو با سیاسی لگل تی پرمونی قناق سیاسی که شعرکه خلط سرفی لبرجونه و لکتب خانکانی کردی دا یکی لو شعرانه پیسر سامن شعری سیاسی که جوانترین گزارش تر لوی که لو دوز خطاو دراوی لو دوز خطاو دراوی حزبی بعض که جنوسایدی گلی کردی کرد با انفال و با کیمیا باران کردنی حلب جو با اشتانه که لو شعرانه که یکم سید حسن اگر او خوی لبیر ما بیا شعری بعثیه لدو یعنی جواز جوانترین یعنی شعری پیش جوانترین گزارش که لو دوز خطاو حزبی بعض که بسر گلی کرده یه ناویتی حالا دو یعنی شو شعرک ناوی بعثیه الله دوينا شو لخو ما مردبو بترسو لرزا ولا بردم بارقاي يزدانا بيهودة شاوري بسولي دوزغبو كاتيا كانورا مهاد خواه برسي لبرتشي اوانده ده ترسي بهشتا جي كسي لسايي دوزخي بعز دا جيابيو نبو بيبا بحسي هم شعره هتابلي جوانا ويني جواني تايا لو دو كوبلا جوانتين بزارشي لدساتي بعز کردوها بلام نوکانی آینده دوی را پرینو نواتو یکو نواتو دو اشتانا نازانه بغست چیه مگر میجو دوباره بکاتا و با یکینا نازانه که نازانه ام شعر جوانا ناچه تخانه نمبریو مگر لمناسبه که آواجاره باز کرد بلام شعرکانی محمد عمر عثمان جنرال پاییز همو ساله لگم ورزی پاییز آدیتا و دیت تو هر کوپلی که خوندی 500 سالی ایندم شعر بخونه و زنی بو کات نوسراوا او کات بر تیر توان جی نوسران و شاعرانی ترکود پیانه و تو رجبینی بو چی هستان ول شعر کان تانیا امش ایویز گزارش ل شعریت تا شعر ل خدمت شعر به ل خدمت ادب به نک ل خدمت قناغی سردمه که سیاسی و قناقه که لگل بسرچون قناقه که شعرکش کتایی ده بای جوازی محمد عمر عثمان او بو جنرالی پاییز ناروخه زور گوره بلام با قباره نامرکه یکی بچوکه زورترین توجینه و اشتانه من خونکاری زنگو بون برزان کومنت کاتب و لو کومنتانه که لبیرم ناچید قصقی تاراده لگل ما برزه بونه زنم که ریکلام کراو با ام سیمینارا نوسیویتی ایم ملت یکین بس قدری مردو اگرین قدر زانین با زندوکان من خوانکاری زنگو بوم نسر ام کتیبا 15 سال پیش یسا سیمینار مکردو لزنگو محمد عمر عثمان خوی ما بوا برهمکه ایش باری کرد مگینا لوچه وکو فکر هل لگلی نبم وکو بوچون هل لگلی نبم بلان برهمکه ایش باری کردوم سیمیناری لسر بکم قصاقی لگلیم حتا کسکو وجودیه رزیل ناگیره بلان دعایی
خلاصن با سیمینار کردن و با آشتانه بلام او هتاو کمرد کو کسی که غمگین و کو شعریک خویل من شعرکانم یعنی بچوکراوی خومن زور کمو دگمان نو شاعرانه لجیانه لطواوی دنیا و لعدبیات جیانه که خویان شعرکانی رندانوی طواوی هبی لکسایتی انسانه که محمد عمر عثمان یک یک بولوانه للای من طبعا او کارسات ناخوشی که گویبیسی بوین کتایی بجیانی خویه نا بلام لای من محمد عمر عثمان جنرالی پاییز او درخت بردار و شبوی که لطینویتی آخن کن نک خوی خن کن لبروی دورو برلی تینه اگش لبروی سردمان اویان با رجبی نزانی ایسا اگر بروی را پرسیب که تواوی نوسرانی سلیمانی و روشن بیران بدر لا گنج چوار کسی گش بینی تینه و چوار کس ناله ترسکایی لجیان ما هیا هر همه رجبینه گوره ایم شاعره لوای اوقات درکی با اعم رجبینه کردو که ایسا هیا بویا پراویس خراو با جیده با نامیل که شعریه که خوی جگل مریوان وریا خانه جگل غفور صالح که اوقات لگوواری اوکاری و آزاد عبدالواحید لگوواری بیان و پاشکوی عراق مریوان وریا خانه هم کتبه لیکولینوی که دوی لسر نکراوه هر یعنو شاعره غمناکو که محمد کردو لچاب و بلاو کرنوی سلیمانی دوام که لیکی لیداشکانی علی کاتی خوی دست خوشیم دیا کردو لیمهرجانی شعری محیود لسلیمانی بینیو ما سرسام بون با کتبه که بلام خویم نبینیو روشم نیم پرسیو دست خوشیم دیا کردو تو ما نامیل که شعری که زور جوانوانه بلام حس ناکی تو زور رجبینی کسی که عباسی وجودی الان پیویتون برزم تو میتخانه که سلیمانی نبینی و لش لویه بینم قاش لویه بینم تو اتوی لم بارو دوخو لم ظروفام دورانی بلیم او کاته بشوازه لشوازه کان بلام بهرمدیم شعره لواب و لشعرکانی او رندانه و نبوه بشوازه که ام خوشویسی پیامی ام بوه خوشویستی اولی به خوشویستی طاقه آینه به کمرو وایتی پر روی بکار چونکه انسان حتا مروف خوش نوی خواه خوش نوی لبروی مروف جوانترین شاکار خدایا خالقی امبو نورو سروشته بوچی به خوشویستی لی نروانی او یود که چی لجری درخت یک دانشی لحاوی نا کس های دانشی سی برکی رزگای سوتانی خوری هاوین حسیت و سپاسی درخت کبکا او باو زمانه قصه یکر باو زمانه قصه یکر بوی بشتیان قلمه دار بوی مهربانی خوشویستی خوشویستی لوانه با رگزی برانبر چم که خوشویستی با بچوک نکریتا و در رگزی برانبر او ببینرت خوشویستی بو هموشتکان بو سگه بو گلایه باو زمانه شعری نوسی و بوی شعرکانی چه تخانه نمریه و سیاسه سالی آیدن وکانی آیده بخونه توا تیر ناخوا لخون نوی و نمری مصوگر کرد ام نامیر که بچوکا لوچه نامیر که یکی ترابی آوشه و ام احمدی هادی رازی کنیایی لعدبیاتی لکتب خانه کردی دا وقو ما شکو من بیم برای زنمانم و جوازیم شاعره خطای اصلا وقو جنرالی پاییز لقبکشی وقو جنرالی پاییز ورگرتو بلام لو دیوی پاییز و ورزی پاییز و جوانی پاییز لذهن شاعرکه یا پیویس آماشه باو بکرید پیویس آماشه باو بکرید که عاشق یک باو ام پیاوا عاشق یک بلام بزمانی که راسخو گزارشی لعشقاقی نکرده و بایی بینی روحی که ناموی بیتاقت همیشه وجودیه لطواوی شعرکانی هست لطواوی او برهمی لغربتا که بو خوی ناو نشانکی لغربتا ابوای برهمی یکی لو شعرانه بوای که لطراوگه نوسید چون که معقول نیه که تو لنشتمانی خوتا لمالی خوتا لگرکی خوتا لناو خیزان و خانواده خوتا ناو نشانی کتیبکت بنیه لغربتا بو خوی او قاتر جگه پرسیار بو
لغربتا بوچی لغربتا کسی که هست با غربتا کانیشتمان و زیادی خوی جبیلید ام ناو نشانکه ریک ناو روکی شعرکانیتی بر لو شاعرک و بلین لقبی جرالی پایز ور بگریه هاویانی نوسینی شعری ام پیاو شعری دلداری بو منمو آماشه بواب کم همیشه کچه که سرابی لذهنی ام پیاوه لطواوی شعرکانی وجودی هیا راسوخو ناراسوخو زمانی شعری ام پیاوه ناراسوخویا زور ناراسوخویا چون که ناتوانی دلنیا بی ام کچه کچه که راسقینه کچه که سرابیه یا کچه که معنویه لذهنی شاعر دا لهر دو حالتکا دنیای خیال بید دنیای خیال بشوازه لشوازه کان دنیای واقع او تکمیل کرنی جیانی واقعی خومان هر یکی لیم بگری دنیای که خیالاتی خومانه یا که تکمیلی ام جیان واقعی خومانه که بومان فراهم نیو برجستن یا بومان ام کچه سرابی اگر راسقینه بید هم هوین یکی جوانه با شعرکانی اگر کچه کی سرابیش به و خویالی خیالی بید هاویانی نوسینی لغربتا او کچه سرابیه که وجودیه لشعرکانه هر جاره بجوره گده نمونهش معنی او من هاتومو تواوی کوپ لشعرکانی نبلا موانی که اوین و اوینداری لید اچورید باس لواه کرید چون که لشکرنوی نکانه بود درکوی که ام پیاوا دلداری که هبو دلدار که ایتر مجازی بیه یا حقیقی بیه لنمون شعرکان درک بیه علی پاییز بو نم نم باران دباری نگای پاییزی و آواره و مستی وقچم جای دشتی دیان دستی خوزگمی خستن از دستی پاییز بود آتی پلیسی نگایی گری بردایا حوری سار دیدن پاییز بود نگایی حوری روی خوش ویستی منایا خوش کنی آلم او درکوی که کچه کی ناسی و لورزی پاییز دا نمنم باران باری و او روداوا حقیقی بیا مجازی بیا لشعرکای رنگ داتا و که خوش ویستی بوتا حیوانی نوسینی ام شعرانی اگر بگر رینو بو کلاسیک شعرانی کلاسیکیش برزان هر همویان لوچه تاکو ترایان نبید دست پیکی نوسین و پجانی زمانی شعری شعرانی کلاسیکیش هر هموی لسرتاو لخوشوی سوش سرچاوی گرتوا دواتر پلیکتاو بو تصوفو بو مجالکانی تر اگنا زمانی شاعر لسرتا بشعر نک زمانی شاعر زمانی همو کسی که ازمونی که خوشویسی تاقیقاتوا دو دیر نوسی والی من شاعرم شانی رفیقه که داد کچو کر لقناغی مراقی آمه بوا لا ارادی دو سی دیر رک نوسی کسر سامی بکسی بوای محمد عمر عثمانیش لپشتی جنرالی پاییزوا، ورزی پاییزوا، کسی که بوا، که بوا تا هوانی نوسینی، نوسینو لدائقونی ام شعرانی محمد عمر عثمان. او تالی بوا چوار ورزی سال نابی با پاییز، تا هر دم نگای او نشان دار، او نگای اسم محصوفی و شخم خدار ناخیان دار. دک پاییزی رو ورزی شاعری دل گلای قوال برمادا که آنا شبان رو پاییزی نا تامی پاییزی چاوانی نادا ناخی ام پیاوا لسرتای دست بیکرتنی شعر و نوسینی شعر و ناخی کیویران ناخی پر لگلا رزان ناخی پر لنا امیدی بوا ناخی زرد وکو گلای پاییز علی که آنا شبان با پاییزی ناخ ناخی خوام که گل عرزانه تامی پاییزی چاوانی نادا یکی
یو کچە سەرابیەی کە وجودی لە شارەکانیان. یان شوێنێکی ترراڵێ ڕۆژێکی پاییز مەست بوون ئەلەرزین لە ناو باخێکە نوخمی خەزان بوو. هاوڕێ کۆشێر گەڵای داگرسان گڕی گەڵای سەر بۆتی نیگیان بوو. لەیلا کەم چاوی و گەڵای زەردا وتم تۆ چی کرد ئەی هاوڕێ عەزیز؟ ئەو کۆچی چرچم تۆ چاوی سوتان بۆ گڕگەڕە دەی لە گەڵای پاییز؟ بیەنە پێشاوی خۆت پاییز بێت و باران ببارێت و سەرما بێت و خەریکە ڕەقە بیتەوە لە سەرما. هاوڕەکەی کۆشێ گەڵایدا داگرسانەوە لە ناو باخێکا بۆی بەو مەبەستەی کە گەرم بکرێتەوە. ئەم چووە لۆمەی کردەوە وتێتی بۆ گەڕە دەی لە بەرەدەی لە گەڵای پاییز؟ تۆ نازانی خۆشەویست و دڵدارەکەی من چاوەکانی زەردەوە بوو گەڵای پاییز؟ ئەمە شعرێکی خانەی قوبادی مەێنێتەوە، یا جوانترین وێنەی شعری ئەمە لەلای من. ئەو پەڕی خۆشەویستیە و کە ئەوینی لێ چۆڕێ دڵینەیەت ئامادە باشە گیانی ڕەخەڵ بێ لە سەر ماو ڕەخ بێتەوە لەو واخا، بەڵام ئامادە نیە دوو گەڵا دابگرسێنێت و بەو مەبەستەی کە خۆی گەرم بکاتەوە، نەک بەو مەبەستەی بە ئەنقەس گەڵاکان بسووتێنێ و لێ ناگەڕێ لە بۆ وا کردو لۆمەی هاوڕەکەی خۆیەکات. خانەی قوبادی شارێکیە هاوشێوەی ئەمێنە ئەلێ هیچ کەس نەواچەوە فەرهاد ئەڕەندەن، نەقشی شیرینیش جەرجەر سەند کەندەن، دەک ڕێزان دەست وا وەرجە گیان سەندەن، کێ ئەڵماس نەڕووی دیدەی وێشەندەن. تەواوی من هەمووی هەرێکە لە ئێمە چیرۆکی فەراد و شیرین و فەرادمان بیستووە جێگەی دەستخۆشیەکە چێ کێوێک هەڵەکەنێت نەقشی خۆشەویستەکەی لەسەر دروستەکات. ئەوە زۆر زەحمەتە، کارێکی ئاسان نیە، نیگارکێشینە قەڵەمە بێنیت و وەخ نیگاری خۆشەویستەکەت لەسەر بەردەڵی کۆڵیوە بزانێت چه ئەزێتێکی بۆ پەنجەکانی چیری هاتووە. ئەڵێ هیچ کەس نەواچەوە فەرهاد ڕەندەن، ئەڵێ کەس دەستخۆشی لە فەرهاد نەکا، نەقشی شیرینش جەڕووی سەند کەندەن، نەقشی شیرینی لەسەر ئەم بەردە هەڵگۆڵیوە، یا خوا پەنجەکانی هەڵگۆڕێ بەرمەگیان دەرچوونی. چە ناخۆشە ئیحساسی ئەوە کە تۆ زیندووی و پەنجەکانی هەڵەوەرێ چه ئازارێک بێ، چونکە کێ هەیە دڵی بێ لە خەیاڵیشە ئەڵماس لە ڕووی خۆشەویستەکەی بدا؟ ئەمە شیعری خانەی قوبادیە. ئەم وێنە شیعری ئەوی خستە بێرم کە ئەڵێ گەڕ لە گەڵاکە بەرمە دەتخوا لە چاوی خۆشەویستەکە مەچێ. جیاوازی ئەم شاعیرە لەگەڵ شاعیرەکانی ترا ئەوەیە وێنە شیعریەکانی ئاوایە لە وەرزی پاییز ئیلهامی وەرگرتووە، لە گەڵای زەرد ئیلهامی وەرگرتووە، بە پێچەوانی ئەو شاعیرانەی کە وەکو وتم بە دیار مەرگی شارێکەوە دانیشتنە. هەڵەبجە کیمیا بارانەکرا اینجا شعرێکی بۆ وترا، کارەساتی گەورەی 5000 نەفەری با بڵێن 5000 کەس مناڵ و گەورەی اینجا شعرێکی پێ نووسرا. ئەم بە دیار مەرگی گەڵایەکەوە شعرێکی ئاوایە نووسی. هەر بۆیە نامیلکەکەی ئەم چووە خانەی نەمریەوە و ئاوە ماوەتەوە. ئەو شعرانەشی بۆ قۆناغ و سەردەمی جیاواز من هەلێرەوە سەری ڕێز و نەوازش دانەوێنم بۆ نەک هەر شاعیر، بۆ هەر کەسێ مەوقیفێکی شەریفانەی بە هەڵوێستی بەرامبەر هەر ڕژەمێکی داگیرکاری نواندووە، چونکە بۆ وەکو پەیداویستی بانگ زۆر زەرور بوو بۆ کاتی خۆی بۆ جۆش و خرۆشدانی گەنجەکان شۆڕش لە بەرامبەری ڕژەمی باعەسبکەن. نامەوێت لە هەیبەتی وان کەم کەمەوە، بەڵام باسی نەمری شعری کوردییە کەم کە چۆتە خانەی نەمریەوە. ئەو شعرانەی بۆ مناسبە و بۆ نەی تایبەتە نووسرێ زووتر خۆری فەرامۆشکردنیان ئاوا بێ وەک لەمانەی کە ئەچێتە خانەی نەمریەوە. جیاوازی ئەو شعرە و سیمینارەکەی من لەسەر ئەم شعرە و وتم وەکو شاعیرەکانی تر گەورە نییە، بەڵام جیاوازە، بەڵام داهێنانی کردووە لە ناوەڕۆکی شعری کوردییە. ئا
علی خالکی باشیت مدن لقلام نازان کمن با آخر موا خالکی باشیت مدن لقلام نازان کمن با آخر موا تنوکی باران حرفی شعر موا آگری عشق شو تخیر موا بوی قمان لویانی کلا لجیانی ام پیاوا کچه کی سرابی هبوا یان کچه کی یان کچه کی راسقینا هبو بیت من زور زالاریم لسر اوانی هر وقو چون تایسا کس نازانی محبوبا کی نالی حقیقیا یان لزهن شاعر خیال درسی کرو بس اوانا زانم هوینی نوسینی شعری جنرالی پاییز لغربتا بابتا دلداری و هوینداری اکا بوتا نوسینی بوتا هوینی نوسینی وکو جنرالی کی پاییز ناسین راوا راهندی که تر لشعری ام مبسی که تر کالی محمد عمر عثمان و جنرالی پاییز و ازانی بس پاییز و ورزی پاییز وجودیه لشعرکانیا او کچه سرابی که ام ناسیویتی لورزی پاییزا بشعرکانیا درکویت که زستانش وجودیه لشعرکانیا ورزی زستان وجودیه لشعرکانیا لپاییز هم کچه ناسیو بلام لورزی زستانا توشی فراق و هجران و جلابونه و بوا لبرای بشعرکانی دیارکا لورزی زستانا هم کچه مالاوایی کردو لی کبو تهوینی نوسین شعرکانی علی بوچی من نمرم بو نب محوریه تیر بگریم بسر بالای عزیزا بو عزیز روی ولی من نبرسید تم یکم لنا و کوشی پاییزا دک پاییز مروورزی شاعری دل گلای کوال بربادا که آنا شبن بو پاییزی ناختامی پاییزی شوانی نادا آگری سینش بو بخولمیش دلی ویرانم احساسا دو سر لزستان یکا چون بو با علم روشی لیوان یو لبای سوزر بفر تابوت بو تابوت یسوی عزیزم سری تیدا نایوا با ایواری اکسر سپی بو با آهم بفر نتو آیوا کواتو کچه سرابی که راسیویتی لورزی پاییزا لزستانا توشی فراق و جدابونو توشی هجران بو لگلی بویا منم دو کپلی لشعرکانی که وقو زستان هیناو متوا بلا مگر دیوانه که بخوانی توا که اگه لوی زستانیش حضوری های لشعرکانی محمد عمر عثمان نکر پاییز اینجا بر رزان جیوازی امو شاعرانی تر که من با پیوی سمزانی جیوازی کانیان وکوتم لوان گورتر نیه بلام جیوازی ام لوایا لگل شاعرانی تر لچن شعر یک آیستا باسی لیوه که نگورال زور یک شاعر کان شعری هم با پاییز نوسیوا یه من مکریانی نوسیوا تی یکی لجوان ترین شعر کانی اواره پاییزا گورانی شاعر نوسیوا تی بلا من جوازی که لگل گورانی شاعر هاکم گورانی شاعر و شعر جوانی با پاییز نوسیوا جوازی او لگل ام اوه گورانی شاعر لدروی پاییز دایا لگل پاییزا پاییز لناوی گورانانیا ام با پیشوانه و پاییز لناوی محمد عمر عثمان آیا چون که گورانا لپاییز پاییز بو که قزر شانو مل رود من ما توزی زهر لهاو در کاتی گلای دار اواری هر دو بگرین دارشنی شارکه بتاوی لبیرمنی بلام اوه پاییز وقو بوک یک اروانیت گوران هر دوکان هاو دردن بلام لای محمد عمر عثمان تو هاو تو لناو پاییزا علی تخوا گر مردم گلا کفنم بیا دمیشم پرکن لگلای وریو تابوتو گورم چلی پاییز بیو ترمم من یعنی لاو خاک رزیو من لکن یکی لکن آلکان را گاید نو سیز مگر که ها
حوالی به پلی امدرا سیر بکر هاورن و سر و شاعرکانی رق ام شعرک چون بلی وسیطه کبو او پری سر کفنو تابو تکان کر لگلای هلوری و پایزو بخوی دیر آلا تخوا گر مردم با گلا کفنم بیر دمیشم پرکن لگلای وریو تابوت و گورم چلی پایز بیو ترم من یعنی ناو خاک رزیو ریق وسیطکی تطبیق کراو تابوتکی رازن راو بگلاو بوی جوازی ام لگل گوران اوی ام آویتی پایز بو پایز لناخی آتی گوران لدرو وکو رهنده کی وکو کسیک لپایز اغوانه هر دوکان هاو دردن اگر بی لگل خیام آباسی براورد ایک شعرکانی امو خیام که خیام شعری او نامیلک شعری که گوره ترنیه لنامیلک که ام تقریبا تواوی شعرکانی باسی مردن اکاد بلا مردن جوره کی ترنای خیام ام لوتی شعر نوسی هر رجبینو شعری کی تیانی توزه امیدی لیب چورید، امیدی تیا روشنایی تیا بدیب که خیام او رجبینه بینیوه، زورین شاعرکانش ناو دوخوه رجبین شعرکانوسن رجبینی شاعر نا امیدی اوی تیا رنگداتوه بلام دوائی گشبینه بیتوه شعرکی ترنوسی بلام محمد عمر عثمان زمانی شعری بغم پجاو بغمیش کتایی پیهاد خیام الله هاتر بدستی خوم نبوه یا نایانم در چون دریش چون اوکه نایزان صد خوزگه نه هاتر بام نببام نچوبام لم گیرو کشم خد باگیانم اما لودکه ای رشبینی لای خیام بلام خیام دعایی شعری گرمی جیانو چیج جیانو خوشکانی جیانو های لیکات که وایلی اکاد که حل بیل مردن باوش بو جیان کاتو محمد عمر عثمان وانیا او ریتمه هی بو شعر نوسین تواوی دیوانکی ترمایه کی مرگی لگلایا که اتوانی بی بینید هستی پیو کهی خیام علی او شعره رش بینی بو که باسم کر که وتم لیره بلام خیام اگره توا خوشیکان و چیزی ام جیان وایلی اکات و لطرسی مردن علا با چیز ورگری لجیان علا با ایما بلی جیان کمی رامین زوری و قلتو یست سطی لشوینا دلخوش با حتا ماری مرگ والا کمین تا توش نبخین رایی بشش بفرین آمین بلام دامن امار عثمان وقوتم تواوی شعرکانی هر رجبینی و نا امیدیه نا گرهت او بوی چیش نجیان ورگریه هر پرسیاره لمردنو وکو چون خیام پرسیاره لمردن بلام خیام رجبینو گجبینی که ام هر رجبینیه او ریتمی شعر نوسینی رسرتا و حتا خوتای دیوانکی شعری کتیانی تروسکای امیدی تیابیه اله خوزگام توانی گرد لخون بردم دو کلم ببیه بطارای سخوزیم یان ببرم سگل ناشم تیر دنیای روانین مردن و تابوت او پر یارش بشنی ادای جان جان باز عمر عثمان اگر بیل اگل محوی براود شعرکانی امو محوی بکی لای محوی طبعا برزان لدوای محوی و رگز رهن دیباولین شعری تراجیدی لعدبیات کردی لاواز بو حتا سردم محمد عمر عثمان ام زینوی کردوا وکو تراجیدی و برهمینانی شعر هر دوکان شعریان برهمیناو نکتاف بلان محوی لبروی لروانگی محوی و لدیدگای محوی و هر دوکان لیکشن لروی سرقالی شعریت و تراجیدیا بلام تراجیدیا لای محوی لناو جهان بینینه که آینه و دیت داری کنالکان را گندن کم ترخم تاثر یسخان
ئامادەگییان نەبوو بە پێی پێویست ئەو شاعێرە بناسێن کە کەسێ کۆچی دوایی کردو بەم شێوازە شاعیرێکی ئەوە بەهرەمەند. هەفتەی پێشوو بنەماڵەکەی بەیاننامەیەکیان دەرکردووتیان ئێمە داواکەین لە نووسەر و هاوڕێ و دۆست و ڕۆشنبیرانی شاری سلێمانی بێن بۆ چلەکەی تایبەتە بە خۆمانەی کەین. ڕازیمانیە هیچ گروپ و لایەنێ توخنی بکەوێت. من زۆر هەوڵیشمدا دوێنێ شەو هەوڵمدا پێنج برایە لەگەڵ دایک و باوک و خوشکوانە وچوودیان هەبوو هادێرە لەم سیمینارە، بەڵام زۆر درەنگ وەخت بوو. مامۆسایەکی بەڕێزە پێشنیاری بۆ کردم، وتی وجودیان هەبوایە براکانی، هەرچەندم کرد دوێنێ شەو، هەتا درەنگانێکی شەو کەسیانم حاسڵ نەکرد وجودیە بێ لێرە. منیش ئامانجێکم نییە لەوەی ئەم سیمینارە بۆ ئەو تەنها دەستم بۆ بەرهەمی قەڵەمەکەی بردووە بۆ کەسایەتی خۆیان بێم دراسەی نەفسێتی بکەم چۆنە و چی فکرەیەک بۆ چۆن بیری کردێتەوە. هۆلیە گەڕم و خەڵکی تر کاری من نییە، بەڵام ئیشکردنی من لەسەرەوەی جوانی و جیاوازی ویستم کە لە هەمان سەردەمی شاعیرانی تراژیە، بەڵام جیاوازتر بوو لە ئەوان، لەوان گەورەتر نەبوو بەڵام جیاوازتر بوو، بە نامیلکەیەکی بچووک خزمەتێکی گەورەی ئەدەبیاتی کوردی کردووە. لە یەکێ لە کۆمێنتەکان پێشەوەی ئەوە مامۆسا ئاکۆ دەست بەوە بکات، شتێکی بە پێویست هێزانم کە ئەم بانگەشە کرابوو، با بڵێنم من ڕێکلامۆشتە کرابوو لە تۆڕە کۆمەڵایەتیەکانی فەیسبووکا بە ڕێزێ نووسی بووی ئەرێ من ژەنراڵی شەڕ و جەنگ و ئەوانم بیستووە، بەڵام ژەنراڵی پاییزم نەبیستووە. من نازانم ئەو برادەرە لێرە وجودی هەیەیانە، لەبڕێ زۆر تەرکیزم نەکردبوو ئەوە، بەڵام بە شێوازێ نووسی بووی گاڵ تەجاڕی بە ژەنراڵی پاییزم. بۆیە شیعرێکی هەیە، ئەو شیعرەی کە خۆی ئەو ناسنامەی ئەو شیعرەی کە پێی ناسێنرا ژەنراڵی پاییز ئێستا بۆتان نەخوێنمەوە، یەک جیاوازی بچکۆڵێشی بۆ ئەکەم بۆ برادەری هیوادارم لە تۆڕە کۆمەڵایەتیەکان گوێبیسێ بێتەوە، لە هەر شوێنێک گوێبیسێ بێتەوە. لێرە وجودیە لە بەرەوەی نازانم کێ بوو ئەو کۆمێنتەم بەرچاو کەوت، ئەو جیاوازی بۆ ئەکەم لەگەڵ ژەنراڵێکی ترە با بزانێ ژەنراڵی پاییز چییە و ژەنراڵێکی تریش چییە. ئەڵێ منم ژەنراڵی پاییز، منی هەرگیز ئۆقرە نەدیو، ژەنراڵم ژەنراڵی هەزارەها داری ڕوود و تۆڵای من ژەنراڵی کاسکێتەکەی سەرم ڕەورە ئەسێرەکانی سەرشانم چەنگەڵایەک بە ڕەنگی زیو، پاڵخۆی بەرم قزەبایە و شمشێرەکەم لەقی درەختێکی ڕزیو. منم ژەنراڵی پاییز، درەختی ڕوود ئەم نازناوەی خەڵات کردم، منیش نازناوی شەهیدم، دا بەگەڵای هەڵوەری و کردمە تاکە ئازیزم، لە یەک سادا خۆم کۆرپەی گەڵا ڕێزان و هەر خۆشم باوکی پاییزم. ئەنم شیعرەوەش نازناوەی وەرگرتووە کردوانەوە ژەنراڵی پاییز. ئیتر کچە سەرابیەکە پاییزی بیر ناخاتەوە، خۆی بۆ بە دار و درەختی پاییز و لەناو پاییزا تواوەتەوە. جیاوازی ژەنراڵی پاییز و ئەو ژەنراڵی جەنگەیش کە ئەو برادەرەیە پرسیاڵێ من ژەنراڵی شەڕم بیستووە ژەنراڵی پاییزم نەبیستووە، ئەوەیە ژەنراڵی جەنگ هەمیشە ئەفتیخار و شانازی بە خوێن ڕشتنەوە ئەکا، خوێنی خەڵکە ڕێژێت ئەلێرم مەدالیای شەهید و مەدالیای شکۆ و مەدالیای شەرفمەندی بە بەرۆکی خۆیان هەڵەواسی و شانازی پێوەکە. ئەو دوو گەڵای وەریوی کردووەتە نەژمە بۆ سەرشانەکانی، خۆشەویستی درەختە وای لێ کردووە، ئەو سروشتە جوانەیە میهرەبانی وای لێ کردووە کردوێتی ژەنراڵی پاییز. ژەنراڵی حەرب و شەڕ فەرشی سووری بۆ ڕاخەن و بە کیبرێک و لە خۆبایەوە بەسەری ئەو فەرشە سووراتیە پەڕێ، ئەم گەڵای ئەم حەزەرەکە لەو گەڵا زەردانەی کە ئەڕوات و پێی نەخاتە سەر، ئەمەیە جیاوازی ئەوان. ئەم لەقی درەختێکی ڕزیو بووەتە شمشێر بە بەرۆکیەوە ئەفتیخاری پێوەکە، ئەو شمشێرێک کە ملی خەڵکی پیاڵە پەڕێنێ.
اما یه جوازی هر دکان او با ترمی گلای اگری و جنرال قاقا پیه کنی بوی خون یک جای شیدان که امیان سرفراز از دور مدیر کتایی پیانم یو ادارم نکات یا اوم نگرتی بیو سپاس یک با یک تادن نفذ ریجی او کمان و لگلم با پیویسم زانیم سیمینار بخم لبرای با واجبه که خوم موکو درشو کالجه که زمان و ماموسای کردی با خزمت کردنی زمانی کردی آماجه که تر لپشت امشتانه وانیه که پار سیمینارم کردو یعن سالی آین دیان ورزیده اتو هرشتی پم آماجه من خزمت کردنی زمانی کردی ها با هیوادارم درچوانی کالجی ادبیات و زمان و پروردش بشی کردی ام کار رو سیمینار روشتانه برکی سرشانی خواهن بزن و من همیشه وکی که خزکم حضورم هبی لهر کار رکا لهر سیمینار رکا و دولا من کتنی از مون چون که اما اگر سود من دت نکات ضرری کینی وجودی تو لیرا بطاوت در شوانی کردی و یعن ادب رسکانی تر اروی توا نان خوی تو اخوی او خساره هر حل سری خساره بس دیر وجود گبیه هم چیزی که ادبیه هم دولمان کردنی از مونی خوتا اگر طاقتی خوی نوی کتیبا کشک نبیه پیشتر زناری کنه بو بیل سر اما حقیقتی او شاعیره یا که کتایی با جیانی خوی نه لبستو دوی مانی دا باولین اکتوبر مانی دا لورزی پاییزا یکی گولو شاعرانه که یک بس خویش شعرکان لخوی و دور نبود یک بس بوی منو نپیسر سامم لبرای اوی نیتوانی با شعر بی نوسی با جیانی خوی نوسی و خلکانی که شنلن تو چون کسی که آوا عبقری نامه یکی با جیانه یشتو لوی که بزانن لسر چی خوی کشتو اولا او شعرکا آماجم پیکراله من دم یکا بشیوه زندوم و مردوم لناخا کاله مردوم لناخا زور دم یکا من قراره که درن مختم که تداویتی دوانه شوش در رگه ماموسایی که بر ریزه و زانره که دم یکا روش بر لوی کتایی بجانی خوی بینی لسلیوانی بینیویتی ویستویتی سیلفی کشی لگلا بگریت و بانی بکا او هر خمناک که بجادکا روشتو ها سریدا خصو مال و شن بپی سرچاوی اک مال و آنی و قولیم من بطنیا جیاوا که بطنیا جیاوا پیشش برای تری پیوندی پیو کردم روش پیش و لیو با بلام و توی تی سبینی ورن بولای من که سبینی ورن بولای من با واتایی که پلانی خوکش نکی ها بود چو بطناک خوی الواسی و نک بحبل بچه لبازار بیکره و خلق بزانی هم حبلی بوچه با خوکشتن پشیمانی کنه و لقراره که بلام بشوی که نرسو خانواده که اگدار کردو با پنکی مال شورکی خوی الواسی و کسی نیلم سر زمینه قتل بکای خوی بکوشی و دوا یک لحظه پشیمان نبیه با پیو سرچاو که باسی کردو با مصابرانی برز لیر حضوری هیا و تی حولی اوی داوا کبلین کاتی کرسی چیشتی بالای زور برز بو لجر قاچی بابلین روشتو حولی داوا خوی قطار که نیتوانی خورزگار با پلقاجی دوائی برک برحال زور جگه داخل ملیر و سر رزنوازشی و دانویانم دوباره سواسی اوه کم کلکاتم گرتن ایسا هر کسی سبارد با هر تیشکی که بی خاطلان یکی نادیار که من نمتوانی بی باسی بکم بشوی که گشتی شعری زور روانه بسوشتانه جاوازیانه لگل و شاعرانه آلی رو جاوازی کم رو بیسم زنی باسی بکم هر بر رزی اتوانی شتی سبارت بابا پیم خوش آو آوی پرسیارکانی محوی ولامی هیا بس لای هم بدوای ولام آوی الله محمد عمر عثمان هرچی اپرسی شعرکانی حپساو ولا مینیا محوی علی عمر و فکانم خدای علمیر کردی و بوی جیان آوام و شواز آوام ولا مهم علی بپیچوانم او ناراحتی و نهامتیانی اثر ماتوا علی خواب و نایی تدن لم تاوانا خواب و رنگنانوینی لم تاوانا
مەحیواڵێ مرۆڤەکان خودیانە بیرکردو قوربانی ناوی ناوی لەناو ناوا نەما ئەڵێ خەتای مرۆڤە کە خودیان لە بیرکردو بۆی ئەم ژیان ئاوا بۆزەرێ ئەگەر باسی غوربەت بکەین لە شعرەکانی محەممەد عومەر عوسمانە لەگەڵ شاعیرێکی غوربەتی تاراوگە بەراوردی بکەی دوورکەوتنەوە لە زێدی خۆت و دوورکەوتنەوە لە نیشتمان تەبان هەتا دوور نەکەویتەوە لە نیشتمان قەدری نازانی هەتا دوور نەکەویتەوە لە خاک نازانی چەند بێ خاک و چەند بێ قەدری عەبدوڵڵا پەشێو شاعرێکی هەیە ئەڵێ تەبان لە هەفتاکانەوە لە خارجە و تاڵاوی تاراوگە ئەو نۆشی کردووە هەر بۆیە ئەو شعرەیە ئەڵێ ئەڵێ ئەترسم لە سەرەمەرگا سیەکان و بزریکێنن بۆ تۆسقاڵی هەوای وڵات ئەترسم بمنێنە خاکێ نە من ئاشنای بۆنی ئەو بم نە زمانم ئەو کێبگات لەبەرەوەی لەم خاکە لەم زمانە لەم کەلتورە لەدایەکەوە لەوێ ئەترسێ دوای ئەو هەموو ساڵەی زیندەگی ئەوێ و ژیانی ئەوێ ئەترسێ لە سەرەمەرگا سیەکانی داوای تۆزێ هەوای وڵات کا تۆسقاڵێ دووەخەناسەی هەوای وڵات بکا بۆیە ئەترسێ بینێنە خاکێ نە ئەو ئاشنای بۆنی ئەو بێنە زمانی ئەو تێبگا لەم خاکە کە تۆ لەدایک بوویت ئاشنای بۆنی ئەم خاکەی بەڵام غوربەت لای محەممەد عومەر عوسمان زۆر جیاوازە لای ئەو وەکو وتم زۆر خەتەرە هەست بە غوربەت بکەی لە زێدی خۆتا لە دەرەوە ئاسایە تۆ لە تاراوگە هەست بە غوربەت بکەی لە بەرەوەی دووری لە نیشتمان لە کەس و کار لە موشتەما لە کۆمەڵگای خۆت لە کەلتورەکەت لە دەوروبەر لە ماڵەکەت ئاسایی عەبدوڵڵا پەشێو ئەو غوربەتە وای لێکردو و شعری پێنووسیوە بەڵام کارەسات ئەوەیە کە تۆ لە ماڵەکەی خۆتا هەست بە نامۆیی بکەی لە ژوورە تا تەنیا و سارد و سەرەکە تا هەست بە غەریبی بکەی لە شەقام و کوچە و خیابانەکانی سلەیمانیە هەست بە غوربەت بکەی زمان لەگەڵ هاوشارەکان تا گفتوگۆ و ڕۆژانە پێکەوە بیت و بەڵام هەست بە غوربەت بکەی لە نیشتمانەکەی خۆتا زۆر خەتەرە جیاوازی غوربەتی ئەموو غوربەتی دەرەوە خەتەریەکەی لەوایە کە لە ماڵەکەی خۆتا هەست بە غوربەت بکەیت نەک لەوێ شعرەکانی ئەم ئەڵێ ئێستا کەونم لە تەمومژی ڕەشی غوربەتدا گەڵای دەرەختی گیانم هەڵوەری لە ژێرمەڵێ سەوزەڕی مێمەدا ئێوارەیەکی سارد و غەمناکە پاییز میوانە لە ژوورەکەما هەناسەی سارد دەبێتە ئەشعش بێتە خوارەوە بە باڵێ ڕەشی پەنجەرەکە غوربەت لە لای ئەم ئاوا گوزارشتی لێکات هەرەو غوربەتە بەهۆی ئەوەی کە ئەو بڕیارە دەرە وەختەی کە هەر لە سەرەتاوە هەی بۆ لە ژیانە سێ هەفتە بەر لە ئێستا کۆتایی بە ژیانی خۆیەنا لەبەرەوەی دەوروبەر لێی خاڵینە ئەبوو زمانی ئەو زمانێکی غوربەتی بوو کەسێ وەکو خۆی ئەڵێڵێم ئەو خۆشەویستەی من هەمە خەڵکی تری سەحابی نەیەکرد ئەو بە زمانی گوڵ قسەیە کرد خۆشەویستی ئەو بۆ هەموو شتەکانی دەوروبەر بووە ئەو قەسر و قوسورانەی لە سلێمانی باڵەخانەی شواردا قاتی ئەوی بەری خۆرەتاویان لە مرگرتووە ئەوی بێزارم بەمانە نارم وەکو جاران خۆرەتاو ببینم ئەو ئاوا بیرێکردەوە لەوە ئەگەر باسی تەنیایی بکرێت بەراورد بە شعری شێرکۆبیەکەس کە موعجیزەی شعری کوردیە کەم شاعیرەیە بگاتە لووتکە بەڵام شێرکۆ لووتکەیشی تێپەڕان وەکو غوربەت لەگەڵ عەبدوڵڵا پەشێوە ئاوایە وەکو تەنیایی کە شێرکۆ جوانترین وەسفی بۆ تەنیایی کردووە تێڕوانینی ئەم جیایە و محەممەد عومەر عوسمان جیایە بۆ تەنیایی شێرکۆ لە تەنیایی ژوورێکە بۆ شیعری غەریبیم لە ناویە ئەبارێمدا ئەکەم شەستەکەم سەرتاپای کەژانی غەمانی تەڕەکەم ئەی کچی نامۆی و هەڵپەرچار تەنیایی هەر وەکو تەنیایی کوردستان بە هەر هەلکردنیان بە چاوی زستان و بە داری گریانی دوای خەزان شێرکۆ کە لێرە
باسی تەنیایی کاهانای بۆ نیشتمان و دڵدارەکەی بردووە. ئەڵێ ئەم دوانە بۆ کاری تەنیایی منن. بەڵام محەممەد عومەر عوسمان لە تەنیایە هانای بۆ ئاژەڵە برد. سەگێکی برسی کە ئەبینی لانەواز باوەشی خۆشەویستی بۆ سەگەکە ئەکاتەوە، نەک بۆ مرۆڤ. ئەڵێ ئای چەنە مەیلم لە گریانێکە جەرگ و دڵمی تیا بتوێتەوە، تەنیام و تەنیام کەس نییە باوەش بۆم ئازارەی من بێبێرێتەوە. لە تاو تەنیایی نوێنێنی ئۆشە و چوون سەگێکی ڕەش بگر بە باوەش، شاوانی ئەکوت گەڵای پاییزەوە، ئەویش جێهێشتم تف لە بەختی ڕەش. شەو نیوەشەوان پیاسەی نیوەشەو سەگێک ئاشنا بوو بە ڕۆشتنی ڕێڕێ، چاومە بڕێ چاوانی زەرری و چەمە عاتیفەی ڕشتە بەر بێڕێ. لەبەر ڕەهێڵەی برسێتیە ئای ڕەنگە ئەو سەگە ئێستە مردبێ، بە دەم هەناسەی دیاردار چوونەوە یادێکی منی تەنیای کردبێ. تەنیایی لای هەڵم ئەو تەنیایە نیە شێرکۆبیە کەس و شاعیرەکانی تر باسیەکات. هەموومان لەوەچە ڕێمان کەوتبێ بە شەوان لە سەگێکی لانەوازیا بە ڕۆژ کە ئاوە بە چاوی بەزەییەوە سەیری تەکا چاوەڕێی ئەوەیە تۆ دەست بەری پاروێنان دەستێکی بەزەیی بۆ درێژ بکەی. چاوە زەردەکانی سەگەکەی چواندووە بە دوو گەڵای زەردی پاییز. ئەم برسی دیداری یارەکەیەتی و سەگەکەش برسی دیداری نانە. بۆیە تەنیایی لای محەممەد عومەر عوسمان ئەو تەنیایە نییە کە لە شیعری شاعیرەکانی ترە هەیە. لە شیعری ئەم شاعیرە دۆنادۆنەیە لەوە زانم شێوازێکە کەسێک ئەمرێ ڕوحیانەتەکەی چێتە شتێکی ترەوە دۆنادۆن. ئەو کچە سەرابی کە پێشتر ئاماژەم بۆ کردو هەوێنی نووسینی شعرەکانێتی وجودی هەیە بە شێوازی لە شێوازەکان لە شتەکانی تردا وجودی هەیە. ئەگەر بچی شیعری هەواری چۆڵی لە کتێبەکەی بخوێنیتەوە، حەزەکە لە بەرگی قەرەجێکە خۆی ببینێ، ببێتە قەرەجێک، کچە قەرەجێکی خۆشەوێ. بەڵام کچە قەرەجێکی خۆشەوێ و ببێتە قەرەجێ لەبەرەوەی لە خۆشەویستەکەیەوە چێ. بۆیە ئەڵێ زمانی نووسینی شیعری ئەم زمانێکی ناڕاستە و خۆیە ئامادەیە لە تەواوی شیعرەکانی هەر جارێ بەجۆرێ. ئەڵێ چەند سەوداسەر بووم کچە قەرەجێ بێ بە هاوسەر، گوێ درێژێ بوو سەگێکم بەنیە بەرگی قەرەجێ بکەنە بەرم. هەبوونی ئەو کچە سەرابێیە ئەمجارە بەم شێوازە کە لە بەرگی قەرەجێکە، یەعنی ئەو ئەوینە شکست خواردووەی شاعیری پاییزەی بووە وەکو تارمایەک وایە و لێ جودا نابێتەوە هەر جارە وە شێوازە لە وێنە شیعرەکانی ڕەنگەداتەوە. یان جارێکی تر لە شیعری بادا کەوێتە گفتوگۆ لەگەڵ با قسەکات بە سەراتی خۆی گێڕێتەوە بۆی. کچە سەرابیەکە لە نێوانی ئەو گفتوگۆی نێوانی ئەم و بادا دەرەکەوێتەوە حوزووری هەیە. دەڵێ پێم دەڵێ وەرە من تۆم خۆش دەبێ، بیرتە هاوینی پارێوارەیە کە لەسەر خۆڵی ڕێگەکە نووسم نووسیم گەر نازان هەمرێ پۆستمەکەوێ کە تۆش هاتی تو زوو سڕیتەوە ئای من بناڵ بوو وام زانی ئەچی لەسەر پەنجەرەی ژوورەکەی نازارێ نووسیتەوە بە باڵێ. ئەڵێ من لەسەر ڕێگەکە نووسیومە گەر نازار بمرێ پۆستمەکەوێ تۆش هاتی و هەڵت کرد و بردێت وام زانی لەسەر پەنجەرەی ژوورەکەی نازارەمە نووسیتەوە. ئەگەر باسی مرۆڤ دۆسی بکەی لە شاعیر، یەکێکە لەو شاعیرانەی کە ئەوینی لێچۆڕێ بەرامبەری هەموو شتەکان، یەکێک لە شیعرەکانی ئەوەیە ئەڵێ شەو ڕاک شاو ئەفسونی پاییز
سری کسیوی لپنجره و پیه نام در تا غمی سگی لنوازی جر چوراوی جر چوراوش یقودوانش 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 نیتاچی لکانی خومی کم بر سری ناو تدر و لپنجره و سیرکا سگی لنواز لبردمی بارانا خلا لرزه چند سگی اگه علیه کودوانین بیم جلکانی خومشم که من برم دلی بوانه سوتیه یعنی يعني شعره که تر که باسی درخت اکات علیه که پاییز گلای درخت بود اکا حزکم فیستم بکم ببریا پالتو سوزکم بدم شانی و شب پشبکم بکم سریا لپاییز درخت درخت گلای پیو نامینه داره که روتو خوتا خوشویسی ام بو درخت علی پیستی خون بیانم بی که مبریا او پا تو سوزی سرشانم همه بیده مشانی بوی رنگ گلاو شتکان بنوینی شب قشرکم بکم سریا جوان ترین وینی شعری اما او وینی یکا سیت سالی آینده منی تو وازانیم دقن نسرا و نمری بتوانایی ام شاعر و جوازی ام شاعر لم یون شعرانی انا و لم یون شعری انا و دست کوید یا در کوید استیکی برزان دو تور لوچ دخوله که بخواهیانیت ترمایی مردنه که وجودیه لطاو شعرکانیا چند کپلیه که باسی که این حزه کم که تکی تر بمینه تو بوی من زور سواز گزاره بم هر کسی تیه بینی سرنجه آمان جی من لمسی مناره وک وفای اکبر روحی پاکی او شاعره که داهینانی کرد و خزمتی که با ادب و ادبیات و شعری کردی کرد یکی اگر بوله معجزتانی شعری کردی به تایبت بابتی ناوروکی شعری کردی نک زمان لزمانی شعری کردی علا رو رخصار و شتی که وای نکر رو جودا تر لشاعر کانی تر چون که تواوی شعر کانی لسر کیشی چوار برگه یا توزی ابداعی لوا کرد به داینانی کرد به جار جار کیشی پیج برگه شی لغالی بکاری ناو بلام کم نو شاعرانی رچاوی اوان کرد به چوار برگه و پیج برگه پیکا و بکار بینن لسر واشا خوی قطار کردوه لا سروای سواو ابداعی کردوه لسروا جوار سروای که تایبتا با ام دروسی کردوه امش بهرمندی شاعر که اوی کردوه یعنی لروی زمانه و او دا هینانه گوره اینه کردوه بلا موکو ناور روک پایزی کردوه تا ناور روکو ورزی پایزی خوشویز کردوه لخونه رانه کردوه لعدبیاتی کردیا ورزی کد زیو بلا ایسا اوی او دیوانه پرنت و خوشویزی دنیای بو ورزی پایز او شعرانی که چند شعریک ماو ترمایی مرگ خزکم آماجه با بدم با چی وجودیه لکتی بی امپیاوه با رجبینه که رجبینه او شعرانه با چی و پرسیاره لمردن و لمردن یکات کاریگری ادبیات روسیا هیل ادیبان روسیا هیل سرم شاعر ورزان کاریگری او من شتک بیرم چو آماجه پیبم لپال بهره شعر نوسینا نگارکیش بوا ناراس او خو پیوندیم کرلو ببرای که اولی که چی تجورکی همو شعر یک نوسیویتی نگاری که کردوا یعنی دستی رسمی هبوا من بوا ازانم دروس تقسکی نوست واشتا چوار شعر یکی بو فانکوخی و والندی والندی نوسی و گوره نگارکیش که لا تمانی سی و خود سالی ها کوتایی به جیان خویه نیو خویه خوشید اوش دوایش کسی از مونه که خوشویسی رندانوه بیتو یکی که لشاه یکی که لنگار کشه هر بدبختکان که لبرسا خوی کشت تصورکم لجر کاریگری اوانا بو بید بشعرکان دیارا با شعرکان دیاره که او ترمای مرگه با شونه یوتی یعن سرغی سنین که شعری با نوسی و نوسره که روسیه مایکوفسکی اما انه همین کتان بجیه خویان خویان کشتو بلین کتان بجیه خویان هنوه ادبیات اوروپا کاریگری ها بول سری
بتعبت نوسراني روسيا ديستوفسكي وبدبختكان وتولستوي وقورة أديباني كنهن بوقاتي خوي هتا لجيانا هبونو دواتر برا مكاني فلاو كراوة وخانة وادكي بي بجي خوي في قيا كردو محمد عمر عثماني كي كالوانا تارمائي تأثيراتي مردني أوانا لقال يا خبوا چونك بشعر كان يدياري سباس لدوا دوا برقي بابلن دوا توري أم سيمينارا تارمائي مرقى لشعر كان يامر آواجم وشعرانا كردوا ككاري قري أديباني دروي لسربوا سیاری که یه آیه خامت وانی قلم پیانوس وانی خمی ام شاعر بودن یا تو کزمانی شعری اما هر خما آیه وانی و اتی خام قلم نوسین گزارش ل نخیم شاعر با ل شعری که علی داد بو خوا دبم نهی علی بمرم داد بو خوا دبم نهی علی بمرم تا خامم شانم آنوسیه تو و کوچون سالان بطالی سپی یادی لقجم آنوسیه تو. حالا دعوای لو خوی جوره کم نمکوچه. حتی بتوانم گزارش دهی تو با شعر لخون کم. وقتی چون سالان همون سال عمر من لقشی و چند بد وقتی چند تعلق کسبی کرد سر من و دعوای وارکا. یعنی لکوا شعر جانی من بگیرد خوی پرسیار. کواش شعر جانی من بگیرد خوی شیم پیب کنی بدم تانو. فرمیز کن سرگا تانجاروی که برشه رومی مجدان تانوا جا مردن دیتا بو مردن دیتا بو مردن پیمانه تو تواو شیطی مردن جارا خلق بیاری تو شیطی بقا شیطی انا خلما دام جارا مردن پیاله مردن پیمانه تو تواو شیطی وشه جی جان تیتیانا بیتوا سرخ سر سنم شاوان خلیکنی کسنی فرمیز که خوانی دوام مردن توانی تر را میادیکا. آن واز بیانه لشعر نوسیم واز بیانه دست مدر خام واز بیانه کسنی لزمانی تو کی بلا سر خسر سنم شاوان خلیکنی کسنی فرمیز که خوانی دوام. امکو بر لشعره هشت قان نوسیویتی رکالی داد قبر لک خوکش نگی نوسیویتی. علی دادقا تواو تسلیم به شاعر دادقا بر لنوسینی شعر خوکش نکه وایم شعری بوده که تسلیم بود تو جامو پرسیاره ای چون بام هموجانه و بچیم کدلم لانه دو پشکو مارا ای چون بام هموجانه و بچیم کدلم لانه دو پشکو مارا بشی وزن دوم مردم لناخا تو بلی مردم ببیت اچارا من الان خوزگا ایس زنو اکرده و پرسیاره لیا کر آیا مردم چاره و اپوتایی بجیانی خویه نا من پیموائی لگل هرچی نهامتی و نارحتی و بدبختی ام جیانه هیا جیان هر بچیشتره تا مردن قط لگل و نیم کسی بچیت خوتایی به جیانی خوی بیانید. بلام ام لبروی نوسری که رازگو بود. شعری که رازگو بود شعرکانی هل سرطا و 35 سال پیش سدسی کرده بنوسین. 40 سال پیش سدسی کرده بنوسین. ترمایی مردنی که بود و لش خوی خوتایی پیانید. ام رازگو بود لگل ناخی خویا. بس من قد لگل و نیم لبروی اگر 200 سالی تر ایما ایسا تجمیل من کن و من خنه مجمیده یک و 200 سالی تر با تکنولوژی اینو و بوانه بین جیان و جیان هر بدلی منابی و باشی خوی بدبختی و معاناتی تیاری و یک قد با پیویسی نازانم روی مردنی خو یک فرصتی لجیان کاجی پیشی خی خوزگو پرسیاران لیا کردو آیا مردن چاره تا اینجا لچوارینه یک شعری کچه سرابی که سرابه داتا و علی چی علی بوتر پیدل ما نارجه تناو یک بوتر پیدل ما نارجه تناو یک و دستی زستان لدرگام دا آخ لسوچ یکا سر انیم و
مرگێکی خاموش وەک مەرگی گەدا بۆ ترپەی دڵمان ناڕژێتە ناویەک وا دەستی زستان لە دەرگامەدا ئاخ لە سوچێکا سەر ئەنێمەوە مردنێکە مرم وەک مەرگی گەدا حەقەن وا بوو بە ڕێزان بڕوا بکە من تەمەنامەکە ڕاز نەبێت ئەو هەواڵە بە پەلەی لە فەیسبووکەوە یەکەم جار بێبیسی بموتیان محەممە عومەر عوسمان ژەنراڵی پایس کۆتایی بە ژیانی خوێناوە تەمەنامەکە ڕاز نەبێ بەڵام هەر یەکسەر کە ڕاز بوو ئەوەی من متابەعەم کردوێت لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کە ئەو ڕۆژە مەجارم نەبوو بچم بۆ سلێمانی بۆ سەر تەرمەکەی لە گۆڕستانە ڕێک سواڵکەرێک چۆن مردبێت و شەش کەس بە دەوریەوە بێویش بڵێ لە ڕای خوا ئابۆ شێوازە بوو ئەم کەسایەتە دیارە کە چی جێدەستێکی هەیە مەگەر ئێستە و دوا قودسیەت و بەهرەمەندی ئەم شاعیرە دەرکەوە ڕێک وەکو سواڵکەری سەری نایەوە چۆن پێشبینی ئەکرد و وێنای کردبوو لە زەهنی خۆیە و ئەو شارە ئا ئەوە پێشوازی لە تەرمەکەی و لە گۆڕستان